ئێمە زۆرجار بەدوای ئەوە چی مزانی دکتۆرەکان چی خۆن چاوی لێ بکەین، بەدوای کەسانەی بچین کە عمریان زۆر کردووە بۆی چاوی لێ بکەین، بەدوای پسپۆڕانی خۆراکا بگەڕێین، وەرزشا بگەڕێین بۆی چاوی لێ بکەین. بەڵام لێرانەیە چینە خزمەتی تۆپکی بەشەریەت، تۆپکی مرۆڤایەتی کە لە محەممەدا سەڵا الله عەلەیهی وەسەلەم خۆی بینێتەوە. بزانین سەحەتی چۆن بووە. پێغەمبەری خوا سەڵا الله عەلەیهی وەسەلەم لەبیرتان نەچێ، خوای گەورە وەکو تەبیبێک و دکتۆرێ نین ناردەوە بەناو خەڵکی، هەتا وەکو بزانێت ئەلفوبیەکانی تۆپ فێری خەڵکا. بەڵام ئەو تەوجیهاتەی کە یاوێتی، ئەو ڕێنمانەی کە داوێتی بە خەڵک و بە سەحابەکانی کە بۆ ئێمەی بەجێ هێشتووە، ئەو ئیجتیهادانەی کە لە بواری تەندروستیا کردوێتی، ئەو خیبرانەی کە هەی بووە لەو بیئەی کە تیایە بووە، بەشی ئەوە ناکا کە لەم سەردەمەیە ئێمە تێرکا بڵین 1400 ساڵ لەمەوە پێش. یعنی من معقولە کاک دکتۆر تۆ بە هەموو عیلمی خۆتەوە منە جەڕیتەوە بۆ تەندروستی کەسێک 1400 ساڵ لەمەوە پێش ئەیکەی بە پێشەنگ و بە قودوی من ئەڵێیت ئەم پیاوە قودوە و پێشەنگی تۆیە دوایکەوە؟ ئەڵێ ئەم پیاوە ئوسوەیە؟ بەڕاستی ئەمە کارێکی ئەستەمە. بەڵام با بچینە ناو تەفاسیلەوە ئەو کاتە تیەگەن. من بۆچی ئەم خۆشەویستەم هەڵبژاردووە؟ بۆی کە باسی تەندروستیەکەی بکەین، چونکە وەما ینطق عن الهوا ئین هو ئیلا وحی یوحا. پێغەمبەری خوا سەڵا الله عەلەیهی وەسەلەم هیچ کاتێ لە خۆیەوە قسەی نەکردووە، هیچ کاتێ لە خۆیەوە شتێکی نەفەرمووە، کاتە ئیلا وەحیکی ئاسمانی بووە بۆی هاتووە، ئیلا دەستی خوای گەورە لە پشتی بووە بۆی زانیوێتی ئەڵێ چی، زانیوێتی چییەکا، زانیوێتی هەنگاو چۆن خەڵگرێ. بەڵێ، بۆیە سیستمی پێغەمبەری خوا سەڵا الله عەلەیهی وەسەلەم نیظامێکە زۆر گەورەیە، زۆر بەرزە، زۆر عەجیبە، زۆر تایبەتیشە. بەڵێ، خوای گەورەش ئەمرمان پێیەکا دوای ئەم سیستم و ڕێژیمە بکەوین بەوەی کە وما ئاتاکوم الرەسول فەخوذوه، ئەوەی پێغەمبەری خوا سەڵا الله عەلەیهی وەسەلەم داینێ و پێشکەشی کردن وەریگرن، وما نەهاکوم عەنه فانتەهو، ئەوەی ڕێگری لێکردن و قەدەغەی لێکردن نەشن بەدوایە، چونکە ئەوە پێغەمبەرە ئەگاتان لێی بێ. بۆیە نیظام و سیستمی پێغەمبەری خوا سەڵا الله عەلەیهی وەسەلەم لە ئاسێکی زۆر عەجیب و بەرزایە. خوا بکەم ئێمە وەکو تەبیب تێی بگەین، ئێمە وەکو تەبیب بتوانین نهێنەکانی بۆ جەنابتان باسکەین، چ جای ئەوەی کە خەڵکێکی عادی چۆن لە مەتیەگا و چۆن لێ حاڵێ بێ. بەڕاستی قورسە، ئەمەش تەنها خەڵکێکی عادی پێویستی پێی نییە. کامەی ئەڵێی زۆر مەشغوڵم، کامەی ئەڵێی بزنسمانم، کامەی ئەڵێی سەرکردە و قیادەی ئومەتم، ئەو لە هەموو کەسێ زیاتر پێویستی پێیەتی دوای ئەم سیستمە بکەوێ. چونکە پێغەمبەری خوا سەڵا الله عەلەیهی وەسەلەم لە هەموو مەشغوڵتر بوو، لە هەمووان سەرقاڵتر بوو، لە هەمووان ماندووتر بوو، بەڵام لاشی بە تەندروست مایەوە. کاتێمز پێویستمانە خەڵکێک تەنها لە بەر سێبەرا گەورە نەبوو بێ ئێمە چاوی لێ بکەین، دەرەوەی بینی بێ، ناوەی بینی بێ، شەڕی بینی بێ، غوربەتی بینی بێ، سەفەری بینی بێ، برسێتی بینی بێ، تێری بینی بێ، خێزانی بینی بێ، بە هەموو تەوڕەکانی ژیانا تێپەڕی بێ، بۆ ئەوەی کە بە کەڵکی هەموومان بێ هەتاوەکو بتوانین چاوی لێ بکەین لە مناڵیەوە هەتاوەکو گەورەیی. چونکە ناکرێ ئێمە پیاوێکی 70-80 ساڵ بێنین بڵین کاکە ئەمە قدوی تۆیە، مناڵێ چی لێ فێر بێ، ئافەتێ چی لێ فێر بێ، چی لێ حاڵێ بێ. وی پێغەمبەری خوا سەڵا الله عەلەیهی وەسەلەم قدوەیە بە هەموو قۆناغەکانی ژیانیەوە بۆ ئێمە، چونکە هیچ شتێک لە ژیانی پێغەمبەری خوا سەڵا الله عەلەیهی وەسەلەم بۆ ئێمە ون نەبووە. بۆیە ئەو کەسانی زۆر ماندوون، زۆر قەلقن، زۆر سەرقاڵن، ژیانیان لە ژیانێکی شپرزەوە هێنێتە ژیانێکی ئاسوودە و ئارام. ئەو کەسانی کە ماندوون لە لاشە و لە نەفسیانە، بە دواکەوتنی پێغەمبەری خوا سەڵا الله عەلەیهی وەسەلەم ژیانیان ڕاستە بێ.